خواهندەکانی نۆرس، ئۆدن، سۆر، بالدۆر، تیر و چەندین خواهندی تر که دەستیان بەسەر تەواوی نۆرسا گرتبوو و حکمی خۆیان لەوێ ئەکرد. لە ڕاستیە کریتۆس هیچ خواهندێک نەبوو، لە هیچ میثۆلۆژیەکە باس نەکراوە، نە لە میثۆلۆژی گریک، نە لە میثۆلۆژی نۆرسا. تەنها کەسایەتیەک بوو وەکو تێکدەرێک، و ئەم کەسایەتیە ئامانجی ناسینی خواهندەکان بوو و کەسایەتیەکە کە دروست کراوە لەسەر ئەساسێکی خەیاڵاوی. ئەمەش بۆ ناساندنی کۆمەڵە خواهەندیەک و کۆمەڵە ئەفسانەیەک و دەسەڵاتی کۆن. کریتۆس کێیە؟ کریتۆس هەموومانە زانین کە ڕابردوویەکی زۆر خراپی هەیە. پێشتر دەستی سوورە بە کوشتنی برا بەهێزەکەی هیرکلۆس و زوسی باوکی و پۆسایدنی مامی و چەندان خواوەندی تر کە زۆر بەبێ بەزیانە هەموویانی کوشت. لە میثۆلۆژی گریکەکانە پۆسایدن بە خواوەندێکی زۆر باش وەسف کراوە، خواوەندێک وەکو یارمەتیدانێک بۆ هەژارەکان هەموو سەری هەفتەیەکە چوو بە ڕاوماسی، بەڕە مەسیسەرەکەی ڕاوی ماسیە کرد و هەموو سەر هەفتەیەک ماسی ئەیا بە دانیشتوانی شارەکەی ئەتلانتس. بەڵام لە یاری کریتۆسە بەخوایەکی دیکتاتۆر ناوزەند کراوە بە شێوازێک کە هاوکاری زوسی کردووە لە هەموو خراپەکاریەکانیە. ئەتلانتس لەلایەن پۆسایدنەوە دروست کراوە، وە کاتێکیش کە پۆسایدنی کوشت، ئەتلانتس ژێر ئاو کەوت. لەبەرەوەی کەوا ئەتلانتس نایادڵبی لە خواوەندی دەریا بوو و کۆنترۆڵی دەریایی ئەکرد و توانی بووی کەوا هەموو دەریا لە ژێر حکمی خۆیە بێڵێتەوە. بۆ یەک کاتێک کە ئەو مرد، دەریا کۆنترۆڵی خۆی لە دەستی ئەو ئەتلانتس ژێر ئاو کەوت. زوسی باوکی خواوەندێک بوو لە یاری کریتۆسە بە کەسایەتیەکی فڕۆفێڵباز ناوزەند کرابوو، بەڵام لە ڕاستیدا زوس کەسایەتیەکی زۆر باشی ناوێنانە. خواوەندێک بووە زۆر چاک بووە بۆ هەموو خەڵکی یۆنان. زوس کەسایەتیەکی زۆر کۆمەڵاتی هەبووە، لەگەڵ خەڵکی چونوتۆژی نزمە دانیشتنی کردووە و کەسایەتیەکی زۆر سادە و ساکار بووە. هەموو ئەم ڕقوکینانەی ناخی کریتۆس و ئاگری بەردا لە هەموو خاکی یۆنان و وێرانکردنی تاج و تەراجی باوکی زیوس، هۆکارەکەی تەنها یەک ڕق بوو کاویش لەلایەن براکەی ئێریسەوە ئەنجام درا. براکەی ئێریس کەسایەتیەکی زۆر شەڕانگێزی ناو یۆنان بوو. دواتریش پلانی داڕشت تاوەکو تاج و تەراجی زیوسی باوکی لەناو بەرێت. کریتۆسی بە هەر شێوازێک بێ هەڵخەڵەتان بە سەحرێکی جیاواز و وای کرد کە دەستی بچێتە خوێنی ژن و مناڵەکەی، کە ئەمەش بوو بە خاڵێکی لاواز لە ژیانی کریتۆسە کە هەموو خواهەندەکانی ئۆلمپس یاری پێ بکەن و بەهۆی ئەوەی کە ئەو یادگاریە خراپەی لە بیربرنەوە بە کەیفی خۆیان بەکاریان نەهێنا بۆ هەموو کارە چەپەڵەکانیان و کارە خراپەکانیان. هەموو خراپەکانیان بە کریتۆسە کرد، تاوەکو وای لێهات کە کریتۆس تەواو بێزار بێ لەم کارە چەپەڵانەی ئەوان، وەلیان هەڵگەڕێتەوە و بتوانێ زانە بەدانە هەموویان لەناو بەرێ بە شێوازێکی زۆر دڕندانە. سەرەتاش لە تەختی براکانی باوکیەوە دەستی پێکرد و دواتریش بۆ کوڕە نازارەکەی هیرکلۆس و دواتریش زیوسی باوکی، وە لە کۆتاییشە خۆی بکا بە قوربانی شمشێری ئۆلمپس. لێرەیە کریتۆس جارێکی تر فرسەتی ژیانکردنی پێدراوەتەوە. چاوەڕوانی بەشی دووەم بن، باس لە خواهەندەکانی میثۆلۆژی نۆرس دەکەین. ئامانجی کریتۆس و هەنگاونان لە نۆرس و دوورکەوتنەوە لە گریکەکان و ئەو خاکەی کە خۆی بوو بە هۆی وێرانکردنی چی بوو؟